لە ناو نوێژە پێش ئەوەی نوێژەکەت تەواو کەی پێش سەلام دانەوە دووبارەی دەکەمەوە پێش ئەوەی سەلام بدەیتەوە دوعا بکە دوعا گیرایە لە ناو نوێژە پێش سەلام دانەوە واتە کاتێک تەواو دەبیت لە تەحیاتە پێش ئەوەی سەلام بدەیتەوە دوعا بکە دوعاکەت گیرا دەبێت چونکە ئەو کاتانە لەو کاتانە دوعا تیایدا گیرایە وە نێوان بانگ و قامەت دوعا بکە دوعا تیایدا گیرایە وە هەروەها مانگی ڕەمەزان وە دە ڕۆژی سەرەتای مانگی ذی الحجە ڕۆژی عەرەفە ڕۆژی جومعە کە دوای عەسر ساتێکی تێدا هەیە دوعای تیادا گیرایە ئەم ئەحوالانە وە هەروەها سێیەکی شەوی ئەخیر هەموو شەوێک پەروەردگارمان دادەبەزێتە ئاسمانی دونیا، دابەزینێک شایەنی خۆیەتی و لایەقی خۆیەتی، خۆی بانگی هەموو مرۆڤەکان دەکات، دەڵێ، من یدعونی فاستجیب له، من یسئلنی فاعطیه، من یستغفرنی فاغفر له. کێ لێم.